ئەمەش فەیەکی تری سامسۆنگ تایبەت بە فانەکانی سامسۆنگ کە گالاکسی S23FE پاکەتەکەی دەکەینەوە کە ئەم شتانەی لە خۆی گرتووە. ئەم پاکەتە هەیە کە ڕێبەری خێرای بەکارهێنان و کیبڵێکی تایپ C بۆ تایپ C و دەرکەری سیمی تێدایە. اینجا سەبابچینە لای مۆبایلەکە کە سەیری ئەم ڕەنگە جوانە بکەن، سەوزێکی کاڵی سەرنجڕاکێش. اینجا دیزاینە تایبەتەکەشی لەولاوە بوەستێت. گالاکسی S23FE خاوەن ڕووناکی 6.4 ئینجی داینامیک ئەمۆلێدی 2X 120 هرتز و HDR10+ هەیە و بە گۆرۆلا گلاس پێنج و بۆشکراوە. ڕووناکیەکەی تاوەکو 1450 نیت بەرز دەبێتەوە. لە ڕووی پێشەوەی کامێرایەکی 10 مێگاپیکسلی ئازبەرز و لە ڕووی پشتەوەشی 3 کامیرا هەیە، 12 ئەڵتراواید و 50 سەرەکی و 8 تێلەفۆتۆ بە 3 جار نزیکردنەوە. ئەم مۆبایلە بە چیپسێتی Exynos 2204 نانۆمەتری سامسۆنگ بەهێزکراوە کە چوستێکی باشی هەیە. بڵندگۆکانی ستێریۆن و پەنجەمۆری لەژێر ڕوونمایە و بەرگەی ئاو تۆز دەگرێت بە بڕوانامەی IP68. پاتیە مۆبایلە 4500 ملیامپێرە و تاوەکو 25 وات بەخێرایی بارگاوی دەبێتەوە و پاڵپشتی وایرلس چارجینگیش دەکات. ئەم مۆبایلە بە چەند ڕەنگی جیاواز بەڕامی 8 و بیرگەی 256 گیگابایت لە عێراق کوردستان لە ئێستادا بە نرخی 873,000 دیناری عێراقی بەردەستە.